سالی 2017 لە هەرێمی کوردستاندا با قەیران و نەهامەتی دەستی پێکرد و گەشەی بە نەهامەتی و قەیرانەکاندا. بە ریفراندۆمیش ئاسمانی هەرێمی قوفڵدا و سەرزەویشی بچوو کردەوە. وەرسەرخانی گەورە لە ساڵی 2017 ڕوویاندا. قەیرانی دارایی وابووری بڕستی لە خەڵک بڕی و حکومەتی هەرێمیشی سەر کرد لە بەرامبەر بە دۆزینەوەی چارەسەرێک. کێشەی سیاسی نێوان لایەنەکانیشی خاستر کردەوە و پەیوەندیەکانی نێوان هەرێم و حکومەتی ئیتیحادی گەیاندا لووتکەی لێکدابڕان. لە حوتی حوزەیرانی 2017دا با دەستپێچی نەهامەتی گەورەکە دانرێت کاتێک کە چەند لایەنێکی سیاسی بە سەرپەرشتی مەسعود بارزانی کۆبوونەوە و دوور لە دامەزراوە نیشتیمانیەکان و بەبێ هەڵسەنگاندن و پاڵپشتی یاسایی بڕیاری ئەوەیاندا کە لە 25 ئەیلولدا ریفراندۆم بۆ جیابوونەوە لە عراق بکرێت. بەم بۆنەیەوە دوای نزیکەی دو ساڵە داخستنی بە مەبەستی پشتیوانی کردن لە ئەنجامدانی ریفراندۆم پەرلەمانی کوردستان لەلایەن یەکێتی و پارتی کاراکرایەوە بەبێ سەرۆکی پەرلەمان و سکرتێری پێشووی. بڕیاری ئەنجامدانی ریفراندۆم لە سەرراستی ناوخۆ لەلایەن بزوتنەوەی گۆڕان و کۆمەڵی ئیسلامیەوە ڕەتکرایەوە چونکە بە هیچ شێوەیەک ئامادەکاری بۆ نەکرابوو پاڵپشتی یاسایی نەبوو. لە سەراسی دەرەوەش زۆربەی وڵاتان داوایانە کرد کە کێشەکان لەگەڵ بەغداد بە دانوسان چارەسەر بکرێن. نوێنەری نەتەوە یەکگرتوەکان و نوێنەری سەرۆکی ئەمریکاش داوایان کرد کە ڕیفراندۆم دوا بخرێت. بەڵام هەوڵ لە ناوخۆی و دەرەکیەکان گوێیان لێنەگیرا و ڕۆژی 25 ئەیلول ڕیفراندۆم ئەنجامدرا. لە سەرەتای مانگی ئۆکتۆبەرەوە حکومەتی بەغدا هەنگاوی کردارەکی ناو بڕیاریدا بە ڕاگرتنی گەشتە ئاسمانیەکان و ئاسمانی هەرێمی داخست بەڕووی گەشتی ئاسمانیدا و داوای ڕادەستکردنەوەی دەروازە سنووریەکانیشی دەکرد. بەغدا داوای کرد دەسەڵاتدارانی هەرێم لە ئەنجامدانی ڕیفراندۆم پاشگەز ببنەوە و ئەنجامەکەی هەڵبوەشێننەوە. بەڵام ئەم داوایە ڕەتکرایەوە و لە 16 ئۆکتۆبەردا هێزەکانی عراق و حەشدی شەعبی بەرەو کەرکووک و خورمات و جوڵەیان کرد و لە چەند کاتژمێرێکدا دەستیان بەسەر کەرکووک و ناوچەکانی سنووری پارێزگای سەلاحەدین و دیالە و نەینەوادا گرت و دەستیان بەسەر چێلگە نەوتیەکانی کەرکووک و سنووری نەینەوا و زۆربەی سەرچاوەکانی داهاتی هەرێمی کوردستاندا گرت و دەستیشیان بەسەر نیوەی زیاتری خاچی هەرێمی کوردستاندا گرت. لە 25 تشرینیدا حکومەتی هەرێم بڕیاری سەرکردنی ئەنجامی ڕیفراندۆمیدا، بەڵام بەغداد هەر بە سەرکردن ڕازی نەبوو، داوای هەڵوەشاننەوەیە کرد. لە 22 ئۆکتۆبەردا بزوتنەوەی گۆڕان و پاشانیش کۆمەڵی ئیسلامی داوای هەڵوەشاننەوەی حکومەت و پێکهێنانی حکومەتی ڕزگاری نیشتیمانیان کرد. لە بەرامبەردا لە 24 هەمان مانگدا پەرلەمان تەمەنی خۆی بۆ ماوەی 8 مانگ درێژ کردەوە و لە 29 ئۆکتۆبەریشدا مەسعود بارزانی دەستی لە کار کێشایەوە و دەسەڵاتەکانی سەرۆکی هەرێم دابەشکران. دۆخەکە لەگەڵ کۆتایی هاتنی 2017دا ئاڵۆزتر بوو. لە 18 دوانزەدا خۆپیشاندان و ناڕەزای خەڵک بۆ موچە و نەبوونی خزمەتگوزاری لە چەند شار و شارۆچکەیەک دەستی پێکرد و بە شەهیدبوونی سێ خۆپیشاندەر لە ڕانیە و کۆیە و سوتاندنی چەند بارەگە و دامەزراوەیەک بە زەبری هێز خۆپیشاندان دامرکایەوە و لە 20 دوانزەشدا گۆڕان و کۆمەڵ لە کابینەی 8 حکومەتی هەرێمی کوردستاندا کشانەوە و بوون بە ئۆپۆزیسیۆن. هەرێمی کوردستان کە پێدەنێتە 2018ەوە موچەخۆران 7 موچە و پاشەکەوتیشی زۆریان لای حکومەتە و حکومەتیش چەندین ملیارد دلار قەرزارە و پێناچێت سەرەتایەکی خۆش چاوەڕێی حکومەت و خەڵکی کوردستانیش بکات.